باز لە شێوازی بنیادنانی ئابوریەکی باشەکە لە پرۆسی هاوسەرگیریە و بەتایبەتی لە سەرەتای پرۆسەکەشە تۆ چۆن پلانت هەیە کە بتوانی ژیانێکی ئاسودە لەگەڵ کەسێک لە ژیاندا کە هەڵیەبژێریت و بتوان هەتا کۆتایی تەمەن بەیەکەوە بن ئەمەش بێگومان پێویستی بە ئەزموونێکی باش هەیە کە بتوانی تۆ پلانت هەبێ بۆ ئەم پرۆسێ ئەنجامی ئەمە پرسیارە گرنگەکەی دوای ئەوە کاچیتە ناو ئەم پرۆسەیەوە پێویستە بەوەی کە ئیتر تۆ بزانی کە لەگەڵ ئەم کەسەیە لە هەموو ڕووەکانەوە چۆن خۆتی لەگەڵ داگونجێنی و دوای ئەوەش پێویستە بەوەیە کە ئەم پرۆسەیە لە ناو چوارچێوەی خانوویەکە ماڵێکا کۆبیتەوە پێویستی بەلایەنی ئابوورییە بۆی کە بتوانی تۆ بژێوی ژیانی خۆت دابین بکەیت لەوانەیە ئیتر ئەمە تۆ لە ماڵی باوکت نەمێنیت لە ماڵەکەی خۆتیت لەوانەیە ئەرکەکە زیاتر لەسەر قورس بێت بەڵام هەندێک کەسمان هەیە لەگەڵ دەستپێکی ئەم پرۆسەیە لەوانەیە تووشی شکست و کۆمەڵی قەرزاری و بێت کە خۆی پلانی بۆ دانەناوە بەڵام ئەمشمان هەیە پێچوانەکەی کەسەیە کە پلانی داناوە هەردوو شانبەیەکەوە کە ئێمە خۆمان پیانەڵی نیەگی فانیان هەیە پلانێکیان داناوە ئەو ڕەپارەی کە بەدەستێنن چەنی لێ پاشەکەوتەکەن بۆی کە بتوانن ئەم پاشەکەوتە سوودی لێبێنن بۆ کاتەکانی تریان و لە ڕووی ئابوورییەوە سوودێکی خێزانیان هەبێ و ئەمانە و چەندین پرسیاری تر ئێمە بتوانین گفتوگوی لەسەر بکەین کە چۆن بە شێوەیەکی باش بتوانین ئێمە لایەنی ئابوریمان گرنگی پێ بدەین لە نێو پرۆسی هاوسەرگیریە بە میوانداری زۆر بەڕێز کاکام نەهۆرامی وەکو ڕایشکاری بزنسی کەسی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە کاکام لە زۆر بەخێر بێ باسی لایەنی ئابوریەکە یەکەین لە پرۆسەی هاوسەرگیریە تا چەند گرنگە چۆن پلانت بۆ هەموو لایەنەکانی تردانەوە پلانێکی شابێ بۆ لایەنە ئابوریەکە بۆ ئەوەی کە تۆ نەکەویتە ژێر قەرزێکی واوە کە چەندین ساڵ نەتوانی ئەم قەرزە لێی دەربچیت خۆی بەخشمە میرەبان سڵاو لێوە و سڵاو لە وینەرانی کورسات بەدڵنیاییەوە کە دوو کەس بڕیاری زەواج دەدەن کە پێکەوە بژین ئەزموونێکی نوێیە بۆ هەردووکیان بەڵام گرنگترین شتێک ئەوەیە کە ئەزمون وەرگن لە ژیانی دایکباوکی خۆیانەوە ینی ئێمە بۆ هەر کارێک بۆ هەر شتێک ئەزمونێکی تازەکەین لەوانی ئەزمونێکی پێشوەختەمانە بێت بەڵام هەموو کەسێک کە لە ماڵێکا گەورە بێ ئەزمونی خێزانکی خۆی هەیە دایکباوکی خۆی هەیە بە پێ ئەوەیە مەسەلەن کە سەردەم هەمیشە لە گۆڕانکاریایە سەردەم سەردەمێکی جیاوازم بەڵام کۆمەڵی وەکولی بنەما ئەمێنێ کێ ئەمەتوانین کاری لەسەر بکەین بۆی ژیانێکی باشتر وەکولی بەڕێکن لە لایەن ئابوریەکەوە لایەنی زەواج مەسەلەن ئەگەر دوو کەس بڕیار دەدەن کە وەکو خۆدا ماژێت پێیە لە ماڵێکا پێکەوە بژین کواتە ئەم بابەتە بابەتی هەستیارە بابەتێکە پڕە لە بەرپرسیارەتی ئێستا زۆر جار مەسەلەن بابەتی زەواج لای کوڕ و کچ کە یەک خاڵی زۆر گرنگە لەوەی کە جارێک کاتی زەواج یانە بەڵام بڕیاری زەواج ئەدەن یانی لە تەمەنێکی زۆر کوڵەی سەرەتاییان لە بۆنە هەژدە ساڵی بیست ساڵی ئەوانە کە ئەمانە خودی خۆیان چ کوڕ چ کچ ئەزموونێکی نییە لە بەرپرسیاتی وەرگرتن یانی لەوانە دنیا بە پەمەیی ببینێت بەڵام بەرحاڵ کە بڕیاری هاوسەرگیریێن فترەیەکمان هەیە ئێمە هەم بە پێی یاسا و بە پێی عرف و عادەت بەبێش ئێوکلەی شەرعی ئیسلامیش فترەیەکە شەش مانگە بۆ ساڵێکە کە یانی وەکو ستانداردێکی لاتوە فترەی دەستگیرانداریە وەکو ئەزموونێک لە وابزان وڵاتی قەتەر و یا ئیمارات بوو ڕێژێکی زۆر جیابونەوە هەبوو لە ساڵانی ڕابردوو هاتن دراسیان کەوتیان نوێ بەبێ هۆکاری ئەم زۆر جیابوونەوە بزانین کە بزانین چۆنە سێریان کرد ئەمانە وەکوڵی فترەی دەستگیرانداریان زۆر کەمە پێکەوە واتە لە یەکترناسیینەوەی بڕیاری هاوسەرگیریان خێراچنە ناو وەکوڵی جیانی هاوسەرگیریەوە هاتن وەکوڵی تاقیکردنەوەیان کرد بە چاودێری حکوومەت بە ڕێکخراوە مەدەنیەکان بم لە شوێنێکیان بۆ دروستکردن وەکو ماڵێک لە ژێر چاودێری حکوومەت تا و خێزانەکان خۆیان وتیان فترەی دەستگیرانداریەکە ئێوە وەکو هاوسەرێک مەسەن لە لایەنە ئابوریەکە و لە لایەنە داراییەکەەوە لایەنی ئیداری ماڵکی خۆتان پێکەوە بژین زانین تا چەنێک سەرکەوتووە بن وەکو تێستێک ئام شتێک کە تێستیەکەی سێریان کرد کە زۆربەی هۆکارەکان لە فترەیە دەرەکەون ئەم دوو کەسە جار لە یەکتری تێ نەگەیشتون لەوانەیە لە ڕووی سۆز و عاتفی و یەکتریان بەدڵ بێت یەکتریان لە وەکوڵی پەسەند بێ بەڵام لە ڕووی ئیداری ژیانی خۆیانەوە لە ڕووی داری مالی خۆیانەوە هێشتا پێگەیشت بن کە لە تێستەکەیان بوونە دەرئەچێ و دەرناچێت زۆر یانی زۆر کەیس هەبووە خۆیان گەیشتن تا بڕیارێک کەوتیان ئێمە جارێک ماومانە وەکوڵی دوایان خستووە جا دوای ئەم وەکوڵی تاقیکردنەوە ڕێژەی جیابوونەوە بە ڕێژەی زۆر بەرچاو کەمی کرد مەبەستکە چییە ئەوەیە کە ئەم دوو کەسە ڕاستخۆ نەچنە ناو وەکوڵی ئەو پرۆسەوە بەڵکو فترەیەک شەش مانگ بۆ ساڵێک دەستگیرانداری یەکتری بن و
همو اوشتاني كبيسن او كلي بيستي كان شنا درويك شت كرينا يعني بيشتر ريكا ولا سري ياك هالي زورك شنده هيك لا كروغنجي خومانا كومانجي خومانا من نازان با اويك دايك باكمان زو باس يا كان يعني جيان همومان ك ولاتي عراق وكردستان خوشمان چندین جار وکولی کیمیابران بو کورو بو شری عراق ایران بو اما الان چندین جار مال یعنی شوا و هر یعنی به لانی مسبونون ام خو معنا اساسن سی چوار جار مثلا مال خو مال یعنی درست کرد بیتو وکولی را کردنی بو کورو بو کیمیابران بو هاتون تو سر صفر دو بار د سیام پی کردو کی ک وکلی اسل لیسا امنیه سیره کی پیچوانه کی هه وکولی برگی امستانه ناگرم کروکجه ک تازه زواجیان کردو یک حالا هی لبیر کنواهی هر دو لیان و از آن که دستیان کرد به زواج، ابی متکامل بن، ابی مثالی بن. یعنی همو خواز دخوازی کنی، ام مالا، ام کچا، اوه بونم نامالی کی کاملی هست. کلی به جوری نوست نو با مطبخ و با فرش و کنبار و خنفا و کامل لتوانی کم کسایه. اگر گریمان لتوانی آشیابد، چون که حاضریه، لونی چه جیکوای لی نبینن. سر باش، من لیرو پرسیاری بکنم. چکل مالا که هنر چهل ل سرته پروزی ها و سرگیری بینین کجا که مرکی زوکر سخت سر شانی کرکا هلا آهنگویان ل رسم کردن آب بتنی که سر سوشال میڈیا زور بلا آبی که من سری ها و سرگیری کی چونی کردو کرکا چی با کردو اما این ل دوایا هر قرض به بسر خوان هر قبل خوان ارکه کب کشنو ل دوایا او قزانه بنو که هنر جاب بداخوا لکتازان رو آب ببونی او کشانه و کرو آل سر و قرضوشتانه او بر آبوری که تسرشانیان. مدام یه و اما جاری که لب برنامه آبازی بزنس کسی پروژه من کرد وقتمن مرجع اویک دزکا بکاری کتابی خوی لسرت هم مصرفی زور کات بابتی خیزان داری مالیج هر اما علمی اداره علمی که اجتماعیه و حتی تو این لناو مالی خوام آن بکاری بینی لکمپانیا یا ولا پستی که مکو بله حکومت علی فرمانگیه که همی بسترات و به اداره و اقتصاد و چون آن بابتها دو بابت ما کو دو دیوی درایو کنی و به یک تریان آبی یعنی مال اگر اداری نبود برای و نه چه لگه همان کاش آبی لعنتی با لعنتی آبوری کی به حزب جا او سرتا که مصرفی که زور کن لعنتی زور به پال نرکه چی بید کمالگا که بید تروانی نی کمالگا بید یا مثلا مال که بید بله من بولم اما کجکتنه اینه خوناک ریه را با ساده و با این می‌بین هر لبابتی آتون و ماریو بیگره که یعنی لذت شونن حزن کم نیشونن مملکت کردستانه بود با عادت که بچیلو آتون بکرد که ما زور غلطه به وی هیچ یعنی دستور عرف و عادتی که وقبلی لشرعش اشتیوانی تو بچیلو آتون کی چون که بابت یه تو سرماده یه مکالمه پروزی سواد پروزی کی پیروزه یعنی فصلی زواج کردنو یعنی بهاکی زور لوا یعنی بهستر و گرمتره کتاب به ماده تخمینی که اوی که هر لسرتا و مثلا بابتی آلتونه که اما یعنی به خوشحالی بله به شانازی و که شوین کوتیش اقلی دین اسلامی شرین کاملا یعنی بنمای باش من هیه که اقلی حدیثی لسر پیانسان سانه فرمید اگر کمترین ماری بکری زورترین برکتی تدایه و حتی مرجنی او مالی او زواجی که به زورترین ماری و آلتون و لعنی مادی و ابستری تو اقلی اقدکه کرید برکتی زور به بالکل بپیچانه و لعنتی اوی که بابت کاملا بابت ترفیهی هن هال گرتن او دیجی او هنرمند او مثلا کاملا مصرف میوانی کی زوره اما همون تیه پره شتی کی کاتی لمان 24 ساعت توابه بالا خوشی کی کاتی لمانه لمان 24 ساعت تو بعدی ام غلطی خود بیت او یعنی هال گری لمان یعنی سیچ لو رقم بیت باشه اتر کاملا مثلا مصرفی زور زیاد لحد بون خاطر لعنت زیاد شهر زاویه درستی بکنی مثلا با 24 ساعت لعنت شش حور رقبه 15 حور رقبه بابتی سالن لولا و بوستد اما یک شد هی اما که بریاری پروسی ها و سرگیری ادین ابی بریاری او بین پیک و کاراسانی با جیان یک ترکین کره که یعنی بدرجای ام فتره که خوی بطنیا با حول کوششی کردو یعنی معقول نیست لبروی کبریاری عصر گیری و آم همه هول کشی بید لیره دانید بریار وانی مثلا من همو اوکلی ارکه کف خم سر استی خون بریار وای کم کسش جیت لاین پیک و مسئولیتی جانی یک تری بکنی اما دوری یک مانخن لای دکتر تاریخ سویدانی که بانگیش تسلمانی کرابو نمونه کی زور جوانی با باس کردین دوره کلا سر حافظنگی جانی انسان خوی بو تی زور کس لشرق الاوسط اما واتی اگین همو کسی که بازنی کی تایبتی خویه لجیانی خویه است من که بونه که خون بتنیم بازنی کی تایبتی خویه
کچێکیش بە هەمان شێوە لە ژیانی خۆیە بازنەی کتابەتی خۆی هەیە. ئەڵێ زۆر جار ئێمە وابی دەکەم وەکو شەرق لەوسەد وەکو کوردەواری خۆشمان ئەم کەسە ئەم کوڕە وابی دەکاتەوە کە ژیانی هاوسەرگیری پێگێنە ئەم دوو بازنەیە ئەبێتەوە بە یەک بازنە، واتە هەر شتێکم وت ئەبێ ئەو بێ، یانی ژیانی ئەم کەسە ئەبێتە ژیانی منیش، یانی وەکو بڵێ وەکو جۆرێک لە خاوەنداریەتی لێت ئەم پیاوە ئەڵێ تەواو تۆ خێزانی منی واتە بڕیار و نەهی و ئەمروانە هەموو ئەبێتەوە ژێر کێفی خۆم، کەمە زۆر غەڵەتت کن تۆ ژیانی کەسێکە بردووە خۆ وەکو ئەم کڵی داگیرکاری. بەڵام ئەگەر وتی بێن ئەم دوو بازنەیە بە ڕادەیەک نزیکەینەوە زۆر نزیک نەبێت سێ بازنەی لێ دەرەچێتەوە لەوەی کە بوونم بن بازنەی ژیانی خۆم، تۆ بازنەی ژیانی خۆت، بازنەی ژیانی هەیە لە نێوانمانە خاڵی هاوبەشە بە خێوکردنی مناڵە پەروەردەیەتی لایەنی مادیەکەیەتی. جای تر پێم خۆشە لەسەر بابەتە ئابوریەکە زۆر باش بێنە سەر ئەوەی کە هەموو ئەم پێداویستیانە هەموو ئەم زیادەڕۆیانە کە لە پرۆسەی هاوسەرگیری ئاکرێ لەوانەیە هەمووشی چاولێکەری بێ، یانی بۆ ئەو کردوێتی بۆ من نەیکەم کە زۆر جار زۆر پێویست نییە تۆ شتێک بکەیت بۆ ژیانی خۆت بێ. بەڵام ئێستا یەکێک لەو دیاردانەی کە ئێستا بەردەوام هەیە چ کوڕەکە چ کچەکە هیچ ئاراکردنەوەیشیان نەکردووە، باوکە گەڵێ بەس با دامەزرێ، کچەکە با نەجاتی بێ لە ماڵی باوکی، هەموو مەسرەفەکانی بۆکەن، کلیلی شوقەکەش هێنێ ئەڵەو ماڵەکەش بە تایبەتی. بەڵام لە دوای ئێمە و کێشەکە دەست پێکە، ڕاستە دوو هەموو شتەکانی بۆ کردووی، بەڵام ئەم هیچ پلانێکی نییە بۆی کە باری ئابووری خۆی ڕاگرێ، هیچ پلانێکی نییە لەوەی کە چۆن بتوانێ ئەم پارەیە بەسەر ئەوەی ڕۆژانە چی پێویستە بیکڕێ، چی پێویست نییە داینێ، باشی کەمالیات جیاکاتەوە، شتە زەروریەکانی ڕۆژانە دابینکە، کەواتە چەند گرنگە ئێمە ئەمە خۆشویستی نییە ئەیبەخشین پیانی. ڕاستە پێداویستیەکانی بۆ دابینکە، بەڵام با پلانیشی هەبێ کە ئیتر خۆی ئەبێ بە پیاوی ماڵەکە، خۆی ئەبێ بە ژنی ماڵەکە. جان بابەتە بڵێ زۆر هەڵەگرێت، یانی لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی پەروەردە ئێمە بەلانی بەتایبەتین. غەڵەتێکی زۆر زۆر گەورەیە کە دایک و باوک بڕیار ئەیا کچەکەی بچێتە ماڵی خۆیەوە، کوڕەکەی بچێتە ماڵی خۆی، هەر وەک مناڵەکەی جاران سەیریکا و بوێ نازی هەڵگرێت، چون تۆ تەواوی تر گەشتێتە سنەیەوەی کە ژن بێنێت یا کچەکە شونکا ببێتە دایک، ماقوونیە تۆ هەر وەک مناڵەکەی جاران سەیریکی بتەوێ مەسئولیەتی ئەویش هەڵگری وا دابنین کە نمونەشمان هەیە ئەم دایک و باوکەوە ڕێ ئەکەون ئەڵێن باشە هەموو مەسروفێکی ماڵەکەش ئەکەین، مەسەن کرێخانووکەش بۆیین، یانی ئا ناهێڵین ئیحتیاج بوو، ئەی باشە ئەمە تاکەی خۆمە چۆلەکێک نییە بە خێوی کە ئەوە لە فڕێکە ئەم دایک و باوکە خۆیانە کردە شتێکیان لە یاد وا خۆیان تووشی وەکو بڵێ لایەنێکیان بارێکی ئابووری قرس بوونەوە. ئەو کاتە چین کەواتە ئەم کەسی کە بڕیارە یا هاوسەرگیری بکات ڕاست دەتوانی کۆمەکی بکەیت، کارئاسانی بۆ بکەیت، بەڵام تا حەدێک کە بکەیتە سەر پی خۆی. دوای ئەوە ماقوونی ئەم کەسە وەکو بڵێ هەر چاوەڕێکە ئیمداداتی بۆ بێ، یارمەتی بۆ بێت، چونکە ژیان وا بەڕێ ناکرێت تۆ کە بڕیاری هاوسەرگیریاوە بڕیاریاوە کە ببیتە پیاوی ماڵی خۆت یا کچە بە هەمان شێوە مەسئولیتەکە کێتە سەر شانی خۆت، یان تا چنێ تۆ خۆ ماندووکەی لایەنی ئابووری خۆت بەهێزکەی خۆت باشتر ئیسراحە دەکەی. یا زۆر هەڵەیە کە مەسەن خێزانەکان وابی دەکەن و کە وەکو بڵێ هەموو یارمەتیەکیان بن تاکو بکەنە سەر پێی خۆیان. زۆر باشە. ئێستا باسان لەوە کرد کە لە کاتی پرۆسەی هاوسەرگیریا فێری ئەو بەرپرسیارەتە بن، ئەی بۆچی دایک و باوکەکان لە پێش پرۆسەی هاوسەرگیریەوە مناڵەکانیان لەسەر ئەوە فێر نەکەن لەوەی کە هەز بەرپرسیارەتی بکەم وی کاتێک کە پرۆسەی هاوسەرگیری ئەنجامێن بۆ ئەوان کەمێک کارێکی ئاسانتر بێت؟ دووبارە لەرە شایانی گرفتەکە لە یەکەم خێزانکە خۆیەتی لەوانی زۆر کات دانەنێ بۆ ئەو کوکچانی کە ئەچنە ژیانی خۆیان، کاتێکیان بۆ نایەن لە ڕووی بێ پەروەردەیەکیان بڕۆن کۆمەڵێک ڕێنمایی بکەن، لەوانە ڕێنماییەکان ئێمە تەنها ئەوە بێت تۆ ئەوە بکە ئەوە ئەگەریان بود، یانی ئا کۆمەڵێک تێداخولی ژیانی مەسەلەن کچوو کوڕەکە یا مەسەلەن یانی پەروەردەیەکی ئابوریان ناکەنە ڕۆڵی یان ئەگەر بوون ئەگەر کەوتیتە مۆقیفێکی واوە. ئێمە جاری و ئەزموونمان هەبوو مەسەلەن بە حەفتە لەوانەیە لە ماڵێکا ئاگر نەکرابێتەوە، بە حەفتە لە ماڵێکا نانێک نەخرابێت بەتابەتی لە سەردەمی گرانیەکە هەموویان شایەتن، یانی کە من یانی باز دەکرێت ئەمانە هەمووی ئەو کاتە ژنپیای ئەو کاتە ئەو مەسئولیتیان زانیوە. ڕاستە لەوانە لە ناچاریا بوو، بەڵام ئێستا دڵنیا بەگەر خوان پێشتێک وابێت هیچیان تەحملیان ناکەن. جا زۆر گرنگە خێزان یانی ئەو لایەنە مەسەلەن خۆزێتەوە پێشەوەی کوڕەکە بچێتە ماڵی خۆی، کچەکەی بچێتە ماڵی خۆی، کۆمەڵێک یانی ڕێنمایی ئابووری بکات یا کەس هەیە شارەزایە ڕاوێژش پێ بکات بۆی ئەم کەسە شارەزا بێت یاخود مەسەلەن بەرچاوی ڕوون بێت کە تۆ چیتە ماڵێکەوە دنیا بە پەمەیی نەبینیت. گرفتێکی کە هەیە لەوەی کە من ئەیبەسمە بۆ بابەتی دراما، یانی درامای تورکی کە مەسەن چۆن ژیانی هاوسەرەتی پیشان هەیەن ئەم کوڕکچە تازە وەری ئەگرن، یانی تۆ بتەوێنێتەوە کاریگەری دروست هەیە لەسەری من پاروپێرار کە کڵی ساڵانی ڕابردوو کە تەرویجێکی باشە درا بەو درامایانە زۆر لە
فيسبوك وبابتي سوشيال ميديا خوم يعني دوام كر بخوش حالي وكنالي كورسات يك ولو كنالاني ك يكم كنالي كردي بو كبرياري دا لو دراما تركي بخش نكات من اما جي زورت الخوش بو شي چونك تو جي لك پرورده كي كاست كاريگري كي ابينين درنجام كي ابينين كجيان بفمي ابينيت كمسؤوليه ناگرت خو وا ازانيت زواج تنها جوری که نوست نوازانی خوشگرانه دی و کی کپشانه بپیشوانه نبتوی که وکو مقارنه ولی حقیقت انسان خصف که تو درامای فارسی تیه که چند ازمونی جنوبیایی مثلا که لحیچ و دست پیکن اگن به هموشتیک اما شپشانه یا کس که اکیو تو سرخوی جا او دو کسا که بریاری هاو سرگیری این زور گرنگه مثلا لوی که ازمونی که پیک وی کن و کلی اول نبود که تروانی خالقی بریاری خالقی تداخل کالجیانی خواین. یکش ده که پیوکان گران منظور جرالم یعنی همش تک بهای خویل دزیاب تیون نت به لمس در دمیاب ولام اوی امنیت با خزان و کلی جیانی حاصلیه. ام اوش بهای کل دز نیا. یعنی با کم اما چاره او که میگن خالق چی آلت پیوکان خالقی چین یعنی بونون اس من دلمیام که چه چه تمالی خویوا. کی عیبه اگر نامالی کی کاملی نبود خلوانی خوی کیشی کی اوتون نبی یا کرک کیشی کی اوتون نبی ولام کامل گا که یکم جاله دایک باکی کی خوی او دست فی اکا بنون لوانی ام دایک باکی سه چوارک چیه بی وس یکی کیان باشش بیلم خیره ام کسی هز بوی هز بنقصی نکرد اچه کیستی کی زوری نت سرخوی یعنی لوانی به 6 سال به حوصله ندیده تو کبابتی قیز اما وی کمن شارزام اقتصاد میخندو بابتی مارکتینگ و آنم میخندو يعني كل فيك يزور زور أخريتا سر أو بابتا أو كالاية تنها لبرو قيسة يعني بقولنا أجر تعقين خنفا كل فكي تنها أجر بحازري تولى بازارا بيكري لواني حو هج ورقة بي بانزا ورقة بي بفي موديلكا ككرايا قيسي درش خان بودو صغل لهم كريتا بيس بيانج ورقة شاندين مثلا موظف معنى كماش دو باركشكا ليريا أواني كموظف جا يكي كان موظف بي جنوب يوكي يا هردو كان موظف بي و کجوری که لجکان پشتیان قائمه، اле ایم آرنش دیانی ل معاش کمانه، معاش تو خوب بلش فعال نکه، یعنی من دو ابی کات کی خود پیوکری، یعنی معقولی تو معاش که دانی بس بوی قیسی شتکان بی تو ل کوتایا آم بابتا، آوانی نهی ناو تو کاتی خودی بوتر خان کردو آهم قیسه بی. کوتا آمانه همی پیوستی با پلانه، آم پلانش بیکمان با یک کسیان نکری، به هر دوشان پلانی جان هبی، وی کبتوانم برشی ویچی باش. کاری روزانه خوان انجام بنو ولگل اپلانه شابر دام بن بوی که باری آبوریان باری شی باش بیت نو خوام خنجر خرزی کی زور سپاس با تو کاکام سپاس با آماده بونه دست کانه خوش بیت سپاس